ئێمە تیمێکی ئەندازیاریمان ئامادە کردووە سەرقاڵی ئەوەن کە دیزاین و دەرخسێکی تایبەتی بۆ بکەن کە بە شێوەیەکی وردتر و ئەندازەییتر بە شێوەی پرد و ئەو شتانە پردێکی ئاسنی بۆ ئەکەین ئەو بۆریە ئەپەڕێنینەوە بۆیە جاریشکە تووشی لە کاتی لافاوە تووشی ئەو حاڵەتانە نەبینەوە. ئێمە ئەبێ چاوەڕێی ئەوە کەین بە نیسبەت ئەویانەوە ئەم خاڵیانەوە بە نیسبەت چاوەڕێی ئەوەکەین کە لافاوەکە و بارانەکە خاو بێتەوە ئەو کاتە بتوانین کارەکان ئەنجام بین کە بودجێ بۆ دابین کرا باوەڕێکین کە خۆتان ئەزان مۆس ئەمساڵ لەخوا بەزابێ بارانێکی زۆر باریوە لافاو دروست بووە لە زۆر شوێنە پردی بردووە زەرەر و زیانی لیاوە یەکێک لەو زەرەر و زیانانە ئەوەیە کە ئەم بۆریانی ئێمەشی بردووە ئەبێ مەوسمەکە وابێ کە گونجاو بێ مەسەلەن لە مانگی پێنجا بێ لە مانگی شەشا کە زانیمان چەمەکە ئاوەکەی ئاستی ئاوەکەی لیڤڵەکەی دابەزیوە گونجاوە بۆ ئیشکردن ئێمە تا ئەو کاتە ئامادەکاری و دابینکردنی بودجە و ئەوانەی بۆ ئەکەین کە ئەوانەی بودجەی بۆ دابین کرا ئەو کاتە دەست دەکەین بە چاکردنەوەی چاکردنەوەکەی تەسەور ناکەم زۆر بخایەنێ ئەگەر بودجەکەی بۆ دابین کرا و ئاستی ئاوەکە دابەزێنرا ئەو کاتە هیچ کێشەیەکی نابێ. بە بۆرەکە ئاو ناڕوا بەڵام ئێمە پرۆسەی تانکەرینمان هەیە بەڵێ هەر لەمڕۆ دەستمان پێکردووە ئێستا تانکەرەکانمان وا کەوتنە ڕێ بەرەو ئەوێ ڕۆن هەم لە بەڕێوەبەرایەتی خۆمان و هەم لەو فەرمانگانەی ترمان کە نزیکن لە شارەزوورەوە نزیکی دە دوانزە تانکەرمان ئەمڕۆ ئەگاتە شوێنەکە و دەستەکەن بە دابەشکردنی ئاو زائیدەن ئەوەی کە دەرخستەی ئامادە کردووە بە شێوەی تەواری بۆ پارێزگای سلێمانی لە ڕێی ئەوانیشەوە نزیکەی 15 تانکەری کەمان بۆ بگرن بەکرێ هینی مەدەنی ئەوانش لەگەڵوانە هەڵمەتەکەین و ئیشەڵا کارێکی واکەین کە خەڵک بێ ئاو نەبێ.